بەس شووتی ئێرانی لەنا ئەو گۆڕەپانەی هەیە، یەک شووتی لە هیچ هیچ کەش نە شووتی عێراقی بوونی هەیە ئێستا نە هەش بووە. لە هەندێک شوێن داندراوە کە شووتی عوزێم گەیشتۆتە شاری هەولێر، لە شەقامەکانیش بەشێک لە شووتی فرۆشەکان تابلۆیان لێداوە کە شووتی عوزێمەیە، بەڵام من ئێستا هاتوومەتە گۆڕەپانی شووتی فرۆشان، دەمێت بزانم ئایا ئەو شووتیانەی لە هەولێر ئێستا هەن چ جۆرێکن و نرخیشیان چەندە. دەدەمە قسە لەگەڵ یەکێک لە کاسبکارەکان بکەم. قوربان سلااوت لێ بێتن، ئەگەر پێم بڵێ ئێستا چ شووتیەک لە هەولێر هەیە؟ وەڵی ئێستا کە شووتی بەس ئێرانیە، بەس شووتی ئێرانی لەنا ئەو گۆڕەپانەی هەیە، یەک شووتی لە هیچ هیچ کەش نە شووتی عێراقی بوونی هەیە ئێستا نە هەش بووە، ئێستا بەس شووتی ئێرانی مەوجودە لێرە. باش ئێستا شووتی ئێرانی مادەما بە چەندە نرخەکان چەندە، لە چەند دەست پێ دەکات بۆ چەند؟ بە قورئان شووتی دەزانی، شووتی بە جۆرەی باشەکەیتی باشەیە دەرەجەیەک بە 400 دیناریە لێرە بەقار بار دەکات لۆ جادەی، دەرەجەیەک بە 400 دیناریە، بە 450 دیناریە مناسب هەیە، ئێستا کەەوە بە 300 دیناریە شووتی خڕی پێ دەرێن. شووتی بێزیشمان هەیە، ئەو تڕێلێ ئێستا لەو تەنیشتەتە بێزیەوە بە 400 دیناریە. بەس لە ماوەی پێشتر شووتی زۆر گران بوو. بە قورئان بیدایەتی شفتی ئێرانی کە دێتن هەموو سارێ ئەو هایە، چونکە کەمە پێڕاگەیشتنەکەی هەمووی عازر نەبووە، دەگاتە 700 دینار، 800 دیناری، هەتا 900 دیناری، هەتا 1000 دیناری لەو ساعی فرۆشرایە. ئەو سار هەموو سارە بیدایەتی ئەو هایە، لە دوایە هەمووی پێ ڕادەگا زۆر دەبی نرخەکەی دادەبەزێت. باش شووتی عوزێم کەی پێ ڕادەگای، هەولێر کەی پێ ڕادەگا بۆ ما باسکەی؟ وڵی شووتی ئێستا هەتا 15/5 شووتی ئێرانی مەوجودە، لە پاش 15/5 شووتی عزێم پێ ڕادەگا، ئەو جەجاروێ 10/5 پێ ڕادەگا، 5 ڕۆژ لەگە ئێرانی تێکەر دەبیت، لە تقریبا 20 ڕۆژ 15 ڕۆژ ئۆندە شفتی عزێم بەردەوامی هەیە، لە پاشان شفتی هەولێرێ پێ ڕادەگا. لە پاش هەولێریش دەستینەوە مەنتیقەی شارەزوور، شارەزوور پێ ڕادەگا. ئارێ وەڵڵا. باشە باشترینیان کاوەیە کە لە کوردستان زۆر خەڵک حەزی پێ دەکات بیخۆ؟ بە قورئان تەبعەن شفتی خۆمان لە هەموو شفتێکی باشترە، نوێ لەبەر دەستە یەکسەر دێتن. ئەوە ئێستا کە ئەو شووتی ئێرانیە لە جێ خۆی کە بار دەکرێت 2 ڕۆژە تا دەگاتە عدودی، لە عدودی ڕۆژەکە تا دێتە ئێرە 3 ڕۆژ بەس لە ناو سیارەیە، لێرکانە 20 دقە لە ناو سیارە یەکسەر دێتن، نوێیە. تەبعەن شفتی خۆمان باشترە. باشە پێشبینی دەکەن ئەم ساڵ وەزعی شووتی چۆن بێ، باش بێتن خراپ بێتن؟ وەڵا ئیشاڵڵا باش دەبی، خوای گەورە بەرەکەتێکی باشی ڕژاندیتە سەرمان، ئیشاڵڵا زۆر باش دەبی ئەو سەر بە پشتیوانی خوای.